شتە قورسەکان دووبارە بکەرەوە بەڵێ بەڕێزێک لە دوا دوا ئەڵێ کاک تۆر من تۆزێ لە episode دەترسم ئەڵێم دوو سێ جار زیاتر دووبارەی کەرەوە یانی هەموو وانەکان تەواو بی تاقێکت بەدەستەوەیە ئاوا شەپازدەیەک دیسان بدە لە episode ئەوە دەرزێک سێ چوار ڕۆژت بۆ زیاد تەواو بووە و نیو ڕۆژە دێ زیادە بە بە سەعاتێ دوو سەعات دیسان شەپازدەیەکی ترم بۆ بدە لە بۆ نە بەشی کەمە دابەش بوون یان تفتە خوێ یان نازانم فڵان یا هاوسەنگی ئایۆنی بۆ نموونە ئەو بابەتانەی تۆزێ قورسە ئەکرێ چەند جارێک بیخوێنی بۆی ترست بشکێ هەوڵ بدە وانەی قورس بخوێنە ئیهمالی مەکە هەنێ تەلەبە ئەڵێ چی وەڵا کاک تۆر ئەوە قورس بوو کەمتر گرنگیم پێدا وتم خۆ لەوەچێ دەرەجەی مسۆگەر نەبێ نا بەقوربان هەمووی سەتی لەسەرە کوردیش سەتی لەسەرە بیرکاریش سەتی لەسەرە تۆ تۆ شەڕی حەوسەت دەرەجە ئەکەی بۆیە سەتی کوردی بەقەد سەتی فیزیا و کیمیا موهیمە وە هەر بەشێک کە قورس و ئیزعاجە ئەشێ ئەو بەشە لە زۆر بەشی تر وەڵای بۆ مەعلوماتی جەنابتان نەک ئەمە جار و دووجار دەیان جار تەلەبە هەیە ئەڵێ دکتۆر وەڵایی لە بابەتە قورسەکان زیاتر دەرەجەم باش هێناوە ئەو بابەتانەی سوک بە چوکە بە فشقیات گرتوومە واڵا ئەمە موسەیترم موسەیترم دوایی زۆربەی لێم تێک چووە ئەمە نمونەم زۆر زۆرە بۆیە شتە قورسەکان بخوێنە و لێی مەترسە شاڵا دەرەجەی مسۆگەرە وێنیت و و جوان و مەزبوتە بی بەشێکی کە زۆر گرنگە ئەکرێت دووبارەی کەیتەوە یانی چی چوار ڕۆژت دانا بۆ فیزیا بە سێ ڕۆژ و هەتا سەعات دەی شەو تەواوت کرد بەشێک گرنگە ئەو سەعات دوو سەعات و نیوەی کە ماوە دیسانەوە چاوێ بخشێنە بە بەشی چوارە جارێکی تر مەسحێکی بکە یان ئەمڕۆ دوو ڕۆژە سێ بەشی فیزیات تەواو کردووە ئەمشەو نیو سەعاتت لێ زیادە دیسان و چاوێک بە دوو بەشی دووا بخشێنەرەوە مادام گرنگە مادام زۆری تیا دێتەوە جار جار وەکو ئەلبوم سەیری بکە دوایی بەرهەمەکەی ئەچنیتەوە برادەر لەمەو دوا کەم کەرەوە بڤە بە قسەی من کە سفری کە سفری کەرەوە. بێ منەت مەبە لە برادەر ئێمە هەتا مردن پێویستمان بە برادەرە بەڵام بەو ئەزیزەی تەنیشتت یان تەلەفۆن بۆ کا بڵێ نوری چاومی لەسەر سەرمی بەڵام بە جدی ئەم ماوەی تر هی ئەوە نیە گاڵتە و پێکەنین و چاتین و تەلەفۆنی بۆ کا چی تەلەفۆنەکە دامەخەرەوە بەلاشە بەلاشی چیە من ژیانم بەلاش نیە تۆ خۆتت بە دۆزیوەتەوە بەلاشی من ژیانی خۆمم نەدۆزیوەتەوە بۆیە لەمەو دوا بە قسەی برای خۆتان بکەن هەت هەر لە کوردستان من خەریکە ئەگەم و قەناعەتەی کەم و پوخت باشە برادەر یانی دیقەتم داوە سبحان اللە ئەوانەی برادەریان زۆرە بەڕێزان فرە جەمسەرن فرە فرە شەڕن فرە کێشەن فرە ئەفکارن لە ڕووی دینەوە سابت نین هەر جاری شتێکە لەپڕ ئەبێ بەو پەڕی دیندار لەپڕ لەسەر خەریکە مورتەد دەبێتەوە لەپڕ نازانم ڕووی شێدانێ لەپڕ سمێڵیش ئەنێتە بانی لەپڕ فرە جەمسەر نا نا دوو سێ دانەی باش و چاک بگرە وەڵاهی من تەسەورەکەم یانی ڕەنگە ئەو برادەرانی کە لە نزیکم بێت بە درێژایی 20 ساڵی تەمەنم لە 2000 ەوە تا ئێستا کێ ڕەنگە هەمووی دوو سێ چوار برادەرم نەگۆڕی بێ بە پێش دەوامی زانکۆ و بە دەوامی زانکۆ و بە دوای دکتۆریش و بە هە سێ چوار برادەرێک ئیتر ژنمان ماڵمان عایلەمان خانەوادەمان سەردانمان نانمان تەلەفۆنمان هەواڵ پرسی هەر واشە خۆت قابیلە من کابرایەک نیم من ئەحۆ نیم هەر کەسێک هات و حرکە حرکی لەگەڵا بکەم بۆیە غەڵەتەکەی تۆ بەڕاستی بۆیە لەمەو دوا برادەری باش و چاکت بۆ درست بێت بەس ئەم ماوەیە برادەرەکانت کەم کەرەوە زۆر باشە هەوڵ بدە ئیش وازی لێ بێنە ئەو کوڕانەی ئیشەکەن ئەتانخەمە سەر سەرم دەستان ماچەکەم پیاوە ساسەم وتێتی ئەو دەسانە هەقی ماچکردنە بەڵام ئازیزەکەم ئێستە کاتی ئیش نیە دوکانت هەیە عارەبانەت هەیە مێزێکت هەیە ئیشێکی ئۆنڵاینت هەیە وازی لێ بێنە ئەم دوو مانگ و نیوە سێ مانگە دڵنیاتەکەم ئیشاڵا لە برسا نامری دوای ئەکرێ تەعویزی کەیتەوە بەڵام دوای دەرەجەت نەیەنی ئەبێ بچیتە پەیمانگای فڵانی زانکۆی فڵانی ساڵی بە دوو ملیۆنیش وەرت ناگرێ زۆری ئەو نمونەم هەیە کاک تۆر سێ مانگ نەمخوێن قوڕ کرا بەسەرما ئیستا ئەبێت ساڵانە دوو ملیۆن و 200 هەزار بدەم بەو زانکۆیە ئەهدی خەتای من چیە من پێم وتی وتم واز لە ئیش بێنە تەواو خۆت بۆ کچەکانیش تەنانەت لەم ئێوارەیە کۆبونەوەی بکە دایە گیان ئیش و شت نەما تەواو بەقوربانی ئەو چاوەت بم وازم لێ بێنن 75 ڕۆژە دوایەوە هەموو هەفتەیە تەشتێ نان دەستیت بۆ کەم هەفتەی دوایەوە تەشتێ نانی تیری هەفتەی دوایەوە تەشتێ گەلانە و ناوەشکێنەت بۆ کەم بەس ئەم ماوەیە وازم لێ بێنە و سەر مەخەرە سەرم چونکە کێشە و ناڕەحەتیە ماڵەوە تۆزێ تەرتیب کە ژوورەکەتان کوڕەکان ئەم ئێوارەیە مێز و کورسی پەردەکەم تۆزێ بۆ جوان کە، گڵۆپەکان تەرتیبی کە، پووشی موبەریدەکەم بۆ بگۆڕە، ترمزێکم بۆ بێنە ژوورەکەی تر لەمەو دوا سەهۆڵاوت بێت، سەلاجەیەک ماڵی نەنکت هەیە پوورت هەیە سەلاجەیەکی بچووکە گەر ئەکرێ بیەنە لە ژوورەکەی خۆتا داینە، یەک دوو کیلۆ بادەمە گوێزە بۆم بکڕە لە ژێر مێزەکەیا دایبنێ، ئاوێنەکەم بۆ لادە هەر جارە جارێ زیپکەم بۆ تەقێنی دڵم تەقی ئەمە نەچوویتە بەر ئاوێنە، کچەکان بە تایبەتی ئاوێنە با لە ژوورەکەیا نەبێت، ڕەسمی ئەمەی نیکی کەریمی و هەیفا وەهبیم لە ژوورەکە بۆ لادە با چاو شەحن نەبێتەوە، ئا وایفیەکەم بۆ بکوژێنەرەوە، تەرتیبات ژوورەکە فەرش و شتەکەی لێ لادە با زۆر گەرم نەبێت، سەرین و دۆشەک و شتەکان لادە با زوو زوو خەو نەیا بە قنچاتن دەستی بۆ بێڵی وای بە قوربانت بم بەتانی بەتانی پڵنگی داناوە تیسکی ئەمەنەیە پیاو مەوێ خۆی بگرێ هەر ئاوا نەرمە بیتەوە سەرەکەی سێت. سێ پلت تەپاوترت داوە و یەکسەریش شلەوی نابێ تۆ دەبێ ژوورەکە مێزێ کورسیەک تەرتیباتێک کە ئەوەشم لا مەبەستە کەسی عاقڵ ئەم ئێوارەیە ئەم ئیدارەیە بکات بیرکردنەوەت بگۆڕە بیرکردنەوەت بگۆڕە چەند خاڵێکی کەمم ماوە کۆتاییم پێ نا خواحافیزیەک بیرکردنەوەت بگۆڕە بۆ مەعلوماتی جەنابتان هەموو عولەمایان دەڵێن ئێمە زادەی بیرکردنەوەکانی خۆمانین ئەمەیان وەکو شەش پێت ناڵێم بۆ دنیا و بۆ قیامەتت پاداشت و سزاکانت بەهەشت و جەهەنمت زادەی بیرکردنەوەکانی خۆتەی ئەوانەی کە بەرەو زینا چووە بە بیرکردنەوە چووە هەمان ئەو شوێنەی، هەمان ئەو گەڕەکەی کە پیاوێک دوو لە ڕووی جەنابتان بەد ئەخلاقێک زینایەکی کردووە، هەر هەمان گەڕەک لەوەچێ دە کەسی تری تیا بووبێ شەو نوێژی کردبێ. ئەو بەیانی کە یەکێک چووە دزی کردووە، هەر هەمان بەیانی لەوەچێ دە کەس چووبێ بۆ شەو نوێژ و بۆ بۆ عیبادەت و بۆ خێر و بۆ چاکە. ئەو ڕۆژەی کە یەکێک ڕۆشتووە بۆ نموونە چووە شنگەچزێ بدا و کێشە و ناڕەحەتی بۆ یەکێکی تر دروست کا و چەقۆ بکا بە ورگی یەکێکا، تەسەورەکەم لە هەمان ڕۆژا و لە هەمان گەڕەکا خەڵکێکی تر چووبێت بۆ نموونە دوو کیلۆ تەماتەی بردبێ بۆ دایکێکی بێ بێ پیاو یان مناڵێکی بێ باوک. بە چی؟ بیرکردنەوە. بیرکردنەوەکانت ئەجوڵێنێ. بیرکردنەوەکانت ئەتبا بۆ بازاڕ، بیرکردنەوەکانمان ئەیبان بۆ مزگەوت، بیرکردنەوەکانە من ئەمڕۆ منی تۆ هێناوە بۆ تۆ، ئەوە بیرکردنەوەکانە تۆی هێنا بۆ بۆ لای من. بۆ مەعلوماتی جەنابتان خەڵکێک هەبوو ویستی ئەمڕۆ بێ بۆم سیمینارە بەس بیرکردنەوەکان نەیهێشت وتی مەڕۆ لە ڵایڤەکە ئەیبینین سفادەی چیە چی سفادە ئەکا خۆ تۆ بەتەما بی بە دووساڵە قسەی زل چی بینەبێت قسەی ناز بە بیرکردنەوەکانی نەهات. ئومێدەکەم تۆ گێڕێ فەرقت کردبێ بەڵام ڕەنگە ئەو بەداخەوە ئیسفادەی نەکردبێ چونکە تامی live لە کوێ و تامی هاتن لێرە هەر لێرە جاری وایە خۆت شعورەت گرێ ڵێ ئەو خەڵکە ئەخوێنێ بۆ من نەخوێنم خۆ مقابلە چیم لەو خەڵکە کەمترە یان چیم لەو خەڵکە زیاترە ئەگەر وا بوایە ماوەی وەڵا بە live نوێژە گوێزینەوە هەمووی لە ماڵەوە بۆ خۆی دانیشێ و لێرەوە ئەڵێن اللە اکبر اللە اکبر تۆش بیڵێرە و تەواو بۆیە هاتنەکە بۆ مزگەوتەکە گرنگە کۆبوونەوەکە جەماعەکە بەشداریکردنەکە ئیسفادەکە بۆیە ئەوەش خاڵێکی گرنگ و موهیمە من دەمەوێ بیر بکەیتەوە دەمەوێت بیر بکەیتەوە بۆ بۆ چەند ساڵێکی تر بەڵام زۆر نەڕۆی دەمەوێت بیر بکەیتەوە لەو کاتانەی کە سارد دەبیتەوە بێتاقەت دەبی بۆی تەشجیع بی پێویستم بەوەیە دڵت ڕەق بێ ئەم ماوەیە بەڵێ پێویستم بەوەیە دڵت ڕەق بێ دایکم نەخۆشە ڕەق بێ باوکم جەڵدە لێی داوە دڵت ڕەق بێ ناڵێم خراپ بە دەڵێم ئەم ماوەیە نابێ عاتفی بی برایەکم خەریکە بۆ نەژنەکەی تەڵاق ئەدا دڵت ڕەق بێ کاک تۆ دایکم توشی کۆڕانا بۆ چی بکەم خۆ نابێ قوڕی شیوەنی حەسەن و حوسێن بکەم چی بکەم ئەوەنەم پێویستە کاک تۆ خێرت دەگا شعێ بۆ دایکم بگرە و تخوا عیلاجی پێویست باقیەکەی تری تەواو یانی چی من لەم ماوەیە کچێکم دوان ئەڵێم بۆ خۆت کرد بە دووساڵە وەڵا پارەکە زاوایەکمان مرد خۆی کردووە بە دووساڵە کە پارەکە ئەڵێ معەدەلم بەرز بوو نازانم تۆ من گاڵتەم بە عەقڵی تۆ دێ تۆ بە من مەڵێ تۆ دڵڕەقی بووە تۆ گوێ نادەی من دەڵێم عاقڵانە بیرەکەم و عەقڵانە بیرەکەمەوە من دین وای فێر کردوومە هەر ئەو ڕۆژەی پێغەمبەر مرد هەنێک گوی خەریک بوو بە شیوەن و واوەیلا سەحابەیەکی مەرد چووە سەر مێزەکە و چووە سەر مینبەرەکە وتی ئەوەی کە پێغەمبەری پەرست هەتا ئەم دەقەیە ئەوە پێغەمبەر مرد ئەوەی کە خواشی پەرست ئەوە خوا نەمردووە و ئەمێنێ و تەواو ئینجا بسمیلایان کرد و دەستیان کردەوە بە ژیان و بە گوزەران من ئەمەوێ ئاوا بی تۆ جا بۆ بۆ فڵان و فیسار بژی و بۆ دایک و باوکت بژی ناکرێ ئەزیزم، کتێبێک هەیە بە ناوی ئەو بێباوکانەی ڕێڕەوی ژیانیان گۆڕی، من پێم خۆشە بیخوێننەوە، ئەوانەتان کە دەمەکەن و زمانتان ئەوەنە درێژاڵەی دایکم باش نییە باوکم باش نییە، بڕۆ بزانە بە سەدان و بە هەزارا خەڵک هەیە لەم گۆی زەویە بە بێ دایک و باوک توانیوتی بگا بە لوتکە، گەشتۆتە ئیمبراتۆر، گەشتۆتە تیجارەت، گەشتووە بە بە زۆرێ لە شت، لە وڵاتی خۆشمان تەمەن دەیان و سەدان نموونەی وامان هەیە. بۆیە تکا لێ دەکەم ئەزیزی خۆم وریابە چاوت بپارێزە لەمەودوا هەر لێرە چویتە دەرەوە بە قن چاو ئاوا سەیر مەکە نەزەری four D و five D بۆ بکەی چاوتان کوێرە بێ لەمەودوا سەیری ئیعلام مەکەن ئامان بە هەموویەوە بینراو بیستراو خوێنراو سەیری مەکەن بە قسەم کەن بە قسەم کەن سەرتان سوکە بێ بەقسەم کەن لە ئەحمەد شقێری لە کتێبی چلە یەکێ لەو شتانەی کە باسێکە ئەڵێ من لە من کە چووم بۆ ئەو دوورگەیە و ئیسفادەم کرد ئەڵێ من خۆم لە ئیعلام دابڕی ئەڵێ بۆم دەرکەوت دابڕان لە ئیعلام بەشێکە لە ئاسوودەیی هەر کەسێک کە نەخۆشی دەروونی هەیە واز لە ئیعلام بێنە نەفسیەن مورتەحنی واز لە ئیعلام بێنە خەوت نا تێک چووە واز لە ئیعلام بێنە سەرت ئێشێ واز لە ئیعلام بێنە ژن و پیاوە ژن و پیاو خەریکە یەکتری تەڵاق ئەدەن واز لە ئیعلام بێنە خیانەت ناکەن بۆ بۆ نیوەی کوردە بۆرە سەقەتەکانمان پیاوە ژنە توشی خیانەت بوە لەبەر ئیعلام و لەبەر تۆڕی کۆمەڵایەتی و لەبەر فەیسبوک و لەبەر ئەمەیە ئەگەر ناڵێ دکتۆر ئەمانە سوێنیان بەسەر یەکە خوارد جایز نیە گەر نا واڵێم بەڵام نازانم بۆ تێکچوون و گەشتە تەڵاق و مەحکەمە ئیعلام مۆبایل ئەنتەرنێت تەلەفزیۆن ئەڵقە ئەڵقە چاتین ژێر بە ژێر شتی سەقەت بۆیە تکا لێ دەکەم وازی لێ بێنە مۆبایل دابخە تەواو لەم دەقەیەوە مۆبایل دابخە دایە گیان ئەو ڕەقەمە گەر. یەکێک تەلەفۆنی بۆ کردم ڕەقەمی تۆم داوە پێی تەواو هی مامۆستایەکتە هی تەلەبەیەکتە هیچ پێویست ناکا ئەڵێی جێگری کۆمپانیای ئاسیایە و زێن و کۆڕەکی داناوە و بۆی ئیش و هین نەبێ بارێکی هەیە لە سینەوە هاتووە بۆ دوبەی نەوەک یەختەکەی بگا واز بێنە لە خزم و کەس و کار و مەچۆ بۆ بازاڕ و نانی قورس مەخۆ چکە لەمەو دوا باجەکەی دەیتەوە بە تایبەتی ئێواران دایسی مەدە ئا ئاوا دایسێ دا نە بورغیەک نە بور دوو بورغی کاکە دایسێ دەی دایسە درێ ئێ بە جدی دایسێ دەی دایسێ دەی حەدیسێکمان هەیە ئەڵێ چی البطنة تدفع الفضة حەدیسەکە پێم وایە صحیحە خوێنمەوە البطنة یان چی خەپە خەپە بە خەپە خەپە بە هەتا ئەمە پڕ کەی فضە یانی چۆن بڵێ بە زیرەکی و لێزانین ومان ئەمە ئەبات سبحان اللە 14 سەدەیە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەمەی وتووە ئێستەش واڵێ ئێستەش واڵێ ئێستەش تازە بە تازە واڵێ ئەڵێ زۆر خواردن و زۆر چەوری و بەتایبەتی چەوری و بەز و غەز هۆکارێکە بۆ کەمکردنەوەی تەرکیز و کەمکردنەوەی توانای خوێندن بۆ ترسی من تێناگەم یەک کەسم پێ بڵێ لەم کوردستانێ بۆیە دەرەجەی نابێ سێ چاوی هەبێ یەک کەسم پێ بڵێ لەم کوردستانە پێجگە لەوەش بەڕێزان ئیمتیحانەکە مۆحەدە بۆ ترسی ئیمتیحانەکە دەست تەسلیحی ناکا بۆ ترسی ئیمتیحانەکە هەڵبژاردنە بۆ ترسی ئیمتیحانەکە دەست و خەت دەور نابینێ بۆ ترسی ئەمساڵ مەنهەج هەنێک تەرک کراوە بۆ ترسی ئێ نازانم بۆ چیە ترسی بۆ نا هەش جگە لە شێتی و نەگبەتی نەبێ بۆ ترسی وەڵا هەرە ترسم دەبڕۆ بیترس دەبڕۆ بیخولێنەوە بۆیە ئەم خاڵانەم بۆیە بۆ جەنابت هێنا دەبێ بە معەزەز بی بۆ یەکسانە ئێستا کێ هەموومان یەکسان بووینەتەوە ڕیاڵ بەرشە فڵان فیکەی لێداوە کابرای حەکەم وتێتی بوەستن یاڵا هەر کەسێک گۆڵی یەکەمی کرد براوەیە تەواو بەڕاستی بۆ ئەم دەقەی ئێستا وایە هەر کەسێ گەشتە فڵان دەرەجە تۆ براوەی پێشتر چی بووە چی نەبووە بە چەند داخڵ بووی بە چەند داخڵ نەبووی ئیهمال بووی ئیهمال نەبووی ئیکمال بووی ئیکمال نەبووی هیچی ئیسفادەی نیە بۆیە ئەمەش خاڵێکی تر گرنگە ئەم سڵایدە لەبیر نەچێت هاوڕێ، ڕەشبین، کۆمەڵگا، خزم، تاوان، ترس، بەڕاستی ئەوە بەڵا گەورەکانی ئەم ماوەیە ئەم 55 شەست ڕۆژەیە لە دەستت نەچێت قاعیدەی سی بە 60 یان سی بە سێ 60 بە شەش یان 90 بە نۆ بۆ ئەم ماوەیە زۆر باشە یانی چی دکتۆر ئەگەر توانیت و زوو بێزار بووی سی دەقە بخوێنە دوو سێ دەقە ئیسراحەت کە ئەگەر هەستت کرد زوو بێزار و بێتاقەتە بی، 60 دەقە بخوێنە، پێنج شەش دەقە ئیسراحەت کە. ئەگەر هەستەکەی وەکو ئوتۆکەی حەمەزلە تۆزە درەنگ گەرمەبی، درەنگیش ساردەبیتەوە زۆر باشە. سەعاتێ سەعات و نیوێک بخوێنە، دە دەقە چارەکی ئیسراحەت کە. ئەمە باشە. بەڵام جەنابت دوو سێ سەعات بەسەریەکەوە خوێنی، دوای دوو سێ سەعات ئیسراحەتەکەی نا، ئەوە باش نیە. باش نیە ئەزیزم. وەکو وایە من بچم بۆ دهۆک، بڵێم یەکجاری لە دهۆک سەیارەکەم سارد دەکەمەوە، نابێ. لەوێ محاماوەی هەڵەسێ و مەکینەکەی سوتێ تۆ دەبێت لە ڕێگا ساردی کەیتەوە بەڕێزەکەم گێچەکەی تێکەچێ سەیارەکە تێکەچێ و و ئیبادا بێ و توشی کێشا بی بۆیە لە مەسەلەی خوێندنا من وەکو خۆم بەختیار ئەمەم زیاتر بە دڵە ئەمە بچوکە کەمە زوو تەواو بێ ئەمەش تۆزێ دوور و درێژە هەستەکەم بێزار و بێتاقەتە بی قاعیدەی 60 بە شەشەکە زۆر باشە سەعاتێ بخوێنە پێ شەش دەقە ئیسراحەت پێ شەش دەقە چی بکە بڕۆ دەموچاو بشۆ بڕۆ تۆزێ وەرزش بکە، بڕۆ سەلاجەکە بکەرەوە میوەیە بخۆ، تۆزێ ئیحمایەک بکە، بچۆ متبەخەکە پێکەنینێ گاڵتەیە سوعبەتێ لەگەڵ دایکا لەگەڵ یەک دوو خوشکا، بچۆ بەلەکۆنەکە بەس نەزەری فۆردی و فایڤدیم نەکەی، بڕۆ دەبیلوسیەک بکە، وەرەوە ژوورەکە، میوەیەک بخۆ، ئاوی میوەیەک بخۆ، باخچەکە تۆزێک جاری وایە گوڵێکە تەرتیباتێکە ها دێمەوە ژوورەکەی خۆم، نەموت تەلەفیزۆن. نەموت چاتین نەموت ڵایک و کۆمێنت نەموت بڕۆ لەوێ سەیری هەواڵ بکە بە پەلە هات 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 بۆ بۆ یەک خۆ وڵات یەک هەواڵی خۆشمان نیە لەم سیاسیانە ببیستی هەمووی هەواڵی سەقەت و سقوت و ناخۆش و خۆی کوشت و خۆی بڕی و خۆی سوتان و کەوتە خوارە و فڵان ئەم ماوەیە حاڵەتی دەروونی تۆ مەڵێ پیاوم مەڵێ کوڕم و وەڵا من لە هیچ ناترسم بەبی ئەوەی هەندێکتان بزانن هەندێ هەواڵ کاریگەری لەسەر دەروونت دروست دەکات، منی دکتۆر کە خوێندنەوەم بۆ جەنابت هەیە زانم تۆ خۆ هەستی پێ ناکەی تۆ هەستی پێ ناکەی کە خوێندنەوەی هەندێ کتێبی فەلسەفی چەند کاریگەری لەسەر دروست دەکات خوێندنەوەی هەندێ ڕووداو چەند کاریگەری لەسەر دروست دەکات و گوێگرتن لە هەندێ خەڵکی فاشل و دۆڕاو چەنێ دواتەخا لە سەرکەوتنەوە من ئەزانم ئەوە من ئەزانم ئەگەر بە من بێ هەنێ سایت و page دائەخەم ئەوە بە من من ئەزانم کە خوێندنەوەم هەیە بۆ بابەتە هەندێک گروپ چات دائەخەم کە هەمیشە بێ ئومێدی و بێ ئەمەلی ناو گەنج بڵاوەکاتەوە بەس بڵێم چی لە وڵاتێکایە هەر کەس ناکە وەکو هەر کەس بە کەسە و کەس بە کەس نییە و هەرێکە و بۆ خۆیەتی بۆیە ئەوەش ئاگادار بە کەواتە بڕیار بدە decide ئەمڕۆ بڕیار بدە مەیکە بەیانی مەیکە هەفتەی داهاتوو مەیکە یەکی شەشەڵەی سەر موچەیە معاش وەرگ یەکجاری سەری مانگ دەست پێکەم یەکجاری دوای نازانم پۆلی شەش دوای ئیزندانەکە نا ئەمڕۆ مەرد ئەوەیە دوای ئەم نیمەڕۆیە بڕواتەوە ئێستاکێ پێش مەغریب بە پەلە بگەینتەوە ماڵەوە خۆشۆردنێک و دەستنوێژێک و بسمیلایەک و سوپاسی خوا بکا خوایە لەمڕۆوە دەست پێ دەکەم دەستکەی بە جەدۆل و پڕۆگرام و بەرنامەی خۆت هەمووی دوو مانگ و نیوێکە بە ئیمتیحانی بەکەلۆریەکەشەوە خوا حەزکا هەمووی حەفتا 75 ڕۆژێکە زۆر بە ئاسانی و بە خۆشی لێتان دەڕوات و دڵنیام داهاتوو زۆر باش ئەبێ ئەو جەدوەلە. تەسەورەکەم زۆر باشە بۆ ئەو گەنجانەی کە ئاگام لێ بوو کاموت دوانزە پانزە سەعات بخوێنن هەنێکە بوو بسکەیە هات پێکەنینی بە وەزعەکە هات تەسەوری ناکرد بتوانی ئەوەنە بخوێنێ بەڵێ یەک ئەگەر بەیانیان چوار و نیو یان پێنج چارەکەم یان پێنج هەڵسی تەنانەت من بە زیادەوە دامناوە ئەگەر ئەگەر پێنج و نیویش هەڵسی هەتا حەوت و نیو بخوێنی ئەوە دوو سەعاتەکە خوا نەیبڕێ نەعمەڵڵە ئینجا لە حەوت و نیو بۆ هەشت ئیسراحەتێکی زۆر باش و چاکی بۆ کەم گەنجە جوانەکان دوایی لە هەشتەوە تا یانزە و نیو سێ سەعات ئەخوێنم بەڕێزێک ئەڵێی نەمانوت بەسەریەکەوە مەخوێنە نا بێویژدان ئەیوە نیە نیو سەعات ڕێستم داوە پێی واتە هەشت بۆ نۆ دە دەقە ئیسراحەت نۆ بۆ دە دە دەقە ئیسراحەت دە بۆ یانزە و نیوش دە دەقە ئیسراحەت کەواتە نیو سەعاتیش لەو بەینەیا ڕێستم داوە پێی بۆی شپرزە نەبی بۆی بە من نەڵێی وەڵایی بێزار بووم بێتاقەت بووم دوایی یانزە و نیو هەتاوەکو سەعات دوو دامناوە بۆ ئیسراحەت گەردنت ئازا بێ من نامەوێ خوێندنێک بکەیت و وا بۆی بشێری دوای مەکینەت هەڵسێت دوای 20 ڕۆژ بڵێ وەڵا تاقەتم نییە هەفتەیەک تاقەتی خوێندنم نەبوو نا من ئەمەوێ بە نمرە بڕۆی بە نمرە بە نەغمە چۆن باشتر وایە لە سەرەتاوە هێواش هێواش لانس وەرگری نەک لە پڕ پەنجەی پیانی لە داخە نا هێواش هێواش لانس وەرگرە هێواش هێواش بەو نیزامە شپرزە نابی، بێزار نابی، بێتاقەت نابی، حسابی خەوم کردووە، حسابی خواردنم کردووە، حسابی ئیسراحەتم کردووە، حسابی نوێژم کردووە، حسابی ئەوەم کردووە لە یانزە و نیو بۆ دوو کچ ئەتوانی یارمەتی دایکی بدا، کوڕ ئەتوانی یارمەتی باوکی بدا، ئەتوانی قاپ و قاجاشێ بشۆی، خۆت بشۆی، خوارد سەعاتێ بخەوی، خواردنە، نوێژە، هەموو شتێک. دوایی لە سەعات دووەوە بۆ پێنج و نیو سێ سەعات خوێندنم داناوە. بەڵام سێ دە دەقەیش ئیسراحەتم داناوە، دوو بۆ سێ دە دەقە چای بخۆ، سێ بۆ چوار دە دەقە بچۆ بۆ مزگەوت، چوار بۆ پێنج و نیو دە دەقەش بۆ نموونە دۆڵدرمە خواردنێک، پسکیت خواردنێک، میوەیەک زۆر باشە، ئینجا لە پێنج و نیو هەتاوەکو سەعات حەوت ئیسراحەتم داناوە. دیسانەوە سەعات و نیوێک بازاڕەکەی، قاپ و قاجاخە شۆی، چێشتێکەکەی، کوڕەکانت توانی بە دوکانەکە سەعاتێ سەعات و نیوێک دوکانەکە بۆ باوکت کۆکەیتەوە ئەگەر دوکانداریش بی. ئینجا لە پێنج و نیو لە حەوتەوە هەتاوەکو سەعات یانزەی شەو چوار سەعاتی تر ئیسراحەت کە ئەتوانی چوار پێنج دەقەیش لێرەیا بکۆی هەر کێشە نیە چونکە تۆ زووتر ئەتوانی دەست هەڵگری لە لە حەوت 20 دەقە کەم دەست هەڵگری لە هەموو ئیسراحەتێک و ئەو 20 دەقەش بدەی بە ئیسراحەتەکان معەدەل ئەکاتە دوانزە سەعات سەعی کردن.